هاتن شەهیدان بە جلی سووری خوێنەوە دایکی وەتەن دەهەڵسا سەڵاویان بسێنەوە. خوشک و برا بەڕێزەکان بۆ گیانی پاکی شەهیدانی کورد و کوردستان دەقەیەک دەوەستین. منیش لە برا شاعیرەکانمان دەکەین نامەی داوەتنامەمان بۆ بەڕێکردبوون کە چەند داخواز داخوازیەکی ئێمە بوو کە نیازمان وابوو نامیلکەیەک یان برۆشیرەک بەم بۆنەیەوە دەربکەین بەس لێ مخابن هەندێک شاعیر نامەیان درەنگ کەتە دەستمان بۆیە نەمانتوانی ئەم کارە ئەنجام بدەین هیوادارین دوای ئەم میرەزانە شیعریە قەولەکەمان بینە جێ یانیش لە بەربانگدا چەند لاپەڕە. دەربەدەرم بێ جل و بەرگم هیچ کەس ناکاتن دەرمانی مەرگم دەرگای دوو دنیام لەسەر گیراوە دوژمن لە چوارلا دەورەی. جڤاتێت ئاشتی نەمان، دەنگ بۆ نەدان، سنوور نەمان مە نەشکاندن، یەک پشتگیریا مافێ گورگ و دهبا دکەن کا دەرگهڤان، کەسێ نەگۆت، کەسێ نەگۆتە خێرە و دەردێ تە چیە، کلیلێ وان دەرگها، کلیلێ وان دەرگها یەت ناڤ دەستێ تە و کەڤنەوارێ تە دا. پەیکەرەی ئەشکەنجە مۆری چی دەرد و ڕەنجە مەندە بەحری دوو دیدەی گەشە و هاواری دێوەی نیشان دەری چالاکی نەبەزین و. Yew qereqol teslîm gîriya war to ra hetanî Siwerege. Akil. Bi henzaran însan têqelebiya rojo yew Dara Hênî de, rojo yew Palu Çewlîgî de şayî dekewt. کۆری خامۆشان تا بەیانی حەشر بۆ گەلم لە شیوەندا. ریزێک سەفی خەم کەوتە سەر ریزێک لە ئەژنۆم دەست وەرهێنا بە یادی کۆنە ئا. چما بەختێ مە ڕەش مایە و قەد جارەکێ لە سەر ساڵ و بەهارەکێ چەرخ و زڤڕینە فەلەکێ لە وار و گوندێ مە نایێ. حەلیم دایێ ez bi gundê me da hatim mi dît gundê me çar tax e. Berda çem û mêrg û zevî pir çîmen û rez û bax e. Ser da çiyakêd bilind in zêde bo. Bibînim duwênê mîwanî mîrêk bûy îmroj mamo şeyday kûçkî mîrêkî tir. Çat لە بیرمە و لە بیرت دێ دوێنێ وەڵا چ کارەسات بەسەردا هات ئیمرۆش مامۆ وا دێ کارەساتێکی تر. کز کز بەرەو گەرووی مەرگ ماڵئاوایی لە خوا ئەکا و لە کەناری ئاسمانێکی بێچارە ئاوا ئەبێ. بەڵام ئەی تۆ؟ بەڵام ئەی تۆ ئەی شاری بەسۆی دڵەکەم، هێرۆشیمای کۆتاییەکەی سەدەی بیستەم، کە تۆ مردی ئەستێرەمە کە تۆ مردی ئەستێرەمە لە بەر مەرگی هەناسەی ماتەمی منە ئەستێرەی چی؟ لێ من تو دڤیای لێ نهۆ ژی من تو دڤێی وەک شڤانێ سۆتی و حەیرانێ دلیلا کەتی و شکەستی. وەک نێچیرڤانێ ل نێچیرێ تاژی و تیلەک دهبەی هاوێ. وانی بڕوایە. شاعیر چییە؟ گوڵفرۆشە؟ دڵدارێکی بەوەفایە، جەنگاوەرێکی تەنیایە یان دوا پێغەمبەری خوایە؟ لەم سەردەمە دژوارەدا کە ڕۆژی باسکی ڕەشماری کارەساتێ دەئاڵێتە گەردنی بەرزی وڵاتێ، لەم سەردەمە دژوارەدا کە ڕۆژی باسکی ڕەشماری کارەساتێ دەئاڵێتە گەردنی بەرزی وڵاتێ، کە ڕۆژی چەمی گڕکانێ دەڕژێتە سەر باخی سەوزی. هەرچ چەم و ڕیبارێ هەی 5000 جارە. شێلی بوو. هەرچ گوڵ و نێرگزا هەی 5000 جارا کوزری. هەرچ بەفرا ل سەرێ چیایەکێ مەمای 5000 جارا بهوژی. هەرچ کەو و بلبلێ هەی 5000 جارا ئاواز گەوریێ دا خەندقی. هەرچ کەڤوکەکا سپی ل سەر تاکێ دارەکێ دا.